ڕێکخراوی ئەکادمی سویدی لە ژێر چاودێری وەزارەتی کاروباری کۆمەڵایەتی خولێکی پێگەیاندن و پیشەیی بۆ نزیکەی 350 گەنج بە هەردوو ڕەگەزیەوە کردەوە. بەشداربان وێڕای بەشداریکردنیان لە خولەکە و بەدەستهێنانی بڕوانامە داواکارن حکومەت و کەرتی تایبەت کاریان بۆ بدۆزێتەوە، بتوانن گرنگی بە پیشەکەیان بدەن. هەروەها ئەم جۆرە خولانە تەنها بۆ کاتبەڕێکردن نەبێت. ئەوەی گرنگ لێرە ئەوەیە تەنها شادەکەمان نییە وەکو ینی کارێکەوێ بیکەین. سیڤیمان زۆر ناردووە و دەیشنێرین، هیوادارن ینی سەر ڕێوەی شادەکەمەوە وەگر بتوانن کارش دەستەبەر بکرێ بۆ گەنجان بۆ و کەسان. ئێستا نزیکەی 380 کەسێک دەرچوو، ئەگەر 380 کەس لە کار بن ئەو ڕێژی بێکاری بەتەکید کەم دەبێتەوە. لە بەشی کۆمپیوتەر دەورەم کرد، ماوەکەی دوو مانگ بوو، سوودێکی زۆرم لێبینی. داواکاریمەوە گرنگی بە شەهادەکان بدەن، بە بڕوانەکان بدەن تاوەکو بتوانین ئێمەش کارێک بکەین سوودی هەبێتە. لە سەرەتاوە لە حکومەت و دەست پێ بکرێتن کە وەکو ئەمریک لەسەر کۆمپانیەکان بیکات ئەمری واقع کە ئەبێ لەگەڵ ڕاستە ئەبێ کرێکاری بیانی تابێ، بەڵام ئەکرێ لەگەڵ کرێکاری بیانیە زیاتر کرێکاری خۆیشمان پەرە پێ بدرێت و بەرەو پێش ببردێتن بۆ ئەوی ئێمەش بتوانین هەمکارێک و هەم پیشەیەک بەدەست بێنین. وەزیری کاروباری کۆمەڵاتی حکومەتی هەرێمی کوردستان باس لەوە دەکات بەهۆی قەیرانی دارایی و نەبوونی بودجە بۆ تەواوکردنی پرۆژەکان لە ئێستادا ڕێژەی بێکاری لە هەرێم بە شێوەیەکی بەرچاو بەرز بۆتەوە. ئەم ڕێژەیەش لە سەرووی سەدا پازدەیە. بە هۆکاری ئەوەی کە لە هەرێمی کوردستاندا قەیرانی دارایی هەیە و هەروەها پرۆژەکان وەستێنراون و وەزارەتی دارایی نەیتوانیوە ئەوەی کە پێویستە بدرێتە ئەوانەی کە خاوەن کەرتی تایبەتن و پرۆژەکانیان لە دەستەوە بەڕێوەی دەبن. وای کردووە کە ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستانا زیاد بێ لە کاتی ئێستادا و ئەو ڕێژەیە بە تەوقعاتی ئێمە ئەوەی کە بەدەست ئێمە گەیشتووە گەیشتۆتە 15 بۆ سەرووترە لە کاتی ئێستادا. بەپێی ئاماری ڕێکخراوی ئاشتی و ئازادی لە ساڵی 2012 تاوەکو 2017 نزیکەی 84,000 خوێندکاری زانکۆ و پەیمانگاکان دەرچوون و تاوەکو ئێستادا نەمەزراون یاخود بێکارن. ئەمە لە کاتێکدا تا دێت ژمارەی کارگە و کۆمپانیاکانی کەرتی تایبەت و حکوومەت ڕوو لە زیادبوونن. شارەزان دەڵێن بەرزبوونەوەی ڕێژەی بێکاری هۆکاری بێپلانی حکومەتی هەرێمە. خالصفکری کەیێنێن هەولێر.